بەیامی پشتیوانی لە ئازیزان، وەک چۆن لە ساڵی 2010 محەممەدێک لە شاری سیدی بوزیدی تونس لە داخی هەژاری و بێچارەیی ئاگری لە خۆی بەردا، بە بلێسەی بەدەنی خۆی هەموو وڵاتی خرۆشاند و ڕژیمی بن عەلی ژێرژوور کرد، هەروەش خۆبەختکردنی ژینە ڕۆژهەڵاتی کوردستانی یەکپارچە زۆرجدا ڕق و چینەی 43 ساڵ خەفەکراوی هەموو ئێرانی تەقاندەوە بەرامبەر ویلایەتی فەساد گشت زمان و دیالێکت و نەژاد و مەزەبەکانی خستە ناو سەنگەرێکەوە. ژن، ژیان، ئازادی دروشمێکی مژدەبەخشە، نیشانەی ڕۆلی پێشڕەوانەی ژنانە، پڕە لە ئومێدی دوا ڕۆژێکی جوانتر و درەوشاوەتر بۆ مرۆڤ. ئەوانەی ئەم دروشمە بەرز دەکەنەوە و دەیچڕن سەوداسەری ژیان و ئازادین، پەیامی ڕێنیسانس و خۆخوێندنەوەی سەرتا پێیان هەڵگرتووە. ژینە بە مەرجی پێشوەختی خۆی بە هەموو دنیای گوت کە سەپاندنی یەک دین، یەک مەزەب، یەک دروشم، یەک زمان، یەک پۆشاک و یەک ڕەهبەر تونێلێکی تاریکی بێدەرچەیە. مایە شەرمەزاریە، دابڕانە لە جیانی سەردەم. ڕابوونی ڕۆژهەڵاتی کوردستان و دواتر تەک ڕای گەلانی ئێران نەکەر بۆ ئێران خۆی بەڵکو بۆ گشت ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهانیش گرنگە، بۆیە پێویستە بێ دوودڵی، بێ چەند و چوون پشتیوانی لێ بکرێ. بەڵێ، ڕابوونی جوگرافیایەکی فرەڕەنگی پان و پۆڕ کاریگەرە، بەڵام کاریگەرتر و چارەنووسساستر پایتەختی دەسەڵات و دەوروبەرەکەیەتی، چونکە پێگەکانی ڕژێمی تێدایە، هەروە چونکە ئەو زەبر و زەنگ و کوشتارەی ڕژێمی ئاخوندان لە کوردستان و بلوچستان و پەراوێزەکان بەکاریان دێنێ ناتوانێ بە هەمان شێوە لە پایتەخت پیادەیان بکا، نەکەر لەبەر ئەوەی لە تەنینەوەی ئاگری نێزیک دەترسێ، بەڵکو لەبەر ئەوەش کە سێنتەری بڕیار پتر چاوی کامێراکانی جیهانی لەسەرە. بۆ ئەوەی چنینی بەری ئەو ڕابوونم سۆگەرتر و پشتگیری نێونەتەوەی کردەشیتر و یەک ڕوانەتر بێ، پێویستە هەوڵی سازکردنی پلاتفۆرمێکی سیاسی بدرێ و بکرێتە نەخشەڕێی سەرکەوتن. دەبێ هەمووان لەوە دڵنیا بکرێنەوە کە لە داهاتوودا مۆدێلی فەرمانڕەوایی لەسەر بنەمای ئازادی و یەکسانی و مافی چارەنووس بنیاد دەدرێ. هەر لەم ڕێگەیەشەوە ئێران دەتوانێت ئەو دێوەزمەیەی چۆچی لەسەر سنجی خۆی و مرۆڤایەتی داداوە لاببا و تاریکستانی سەدەکانی ناوەڕاست جێبهێڵێ. نەمری بۆ ژینە، سەرکەوتن بۆ ئازادی خوازان. عەبدوڵڵا پەشێو.